ئەوجا کە هۆرمۆنی شیری زیاد دەبیت لە پیاوان دەبێتە هۆی لەدەستدانی ئارەزووی سێکسی. یانی لە بنەڕەتەوە ئەوە نیە بڵێین ئارەزووی نامینێ، ئارەزووی سێکسی نامینێت. بەڵێ ئەوە لە نیشانە سەرەکیەکانێتی بە زۆری بەوە دێن، بەڵام بە بوونی شیر بەڵێ، بەڵام بە ڕێژەیەکی زۆر کەم. بە ڕێژەیەکی زۆر کەم شیر لە پیاوانیش دەردەدرێتن ئەگەر بێت و هۆرمۆنەکە نسبەیەکی زۆری زیاد بی، سینگ لەگەری گەورە بی، ئەو کاتە بەڵێ لە پیاوانیش زۆر جار شیر دەبینن بەڵام وەک ئەگەر پێوانەی بکەی بە ئافرەتان زۆر زۆر دەگمەنترە کەمترە. نیشانەکانی تر نیشانەکانی بێهێزی و سەرئێشە و لەدەستدانی موو لە پیاوان ئەوانە شیلەگەرە و زائیدەنیش بە نسبەتی ئێسکە نەرمە لە هەمان شێوە لە پیاوانیش دەیگرێتەوە. ئەوانە لە نیشانە سەرەکیەکانی پیاوانن بەڵام پیاوان بە زۆری بە هۆکاری کەمبوونەوەی ئارەزووی سێکسی ڕوو لە دکتۆرەکان ئەکەن لۆ بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکان. هۆکارە سەرەکیەکە لە پیاوان لەدەستدانی ئارەزووی سێکسیە بە شێوەیەکی یەنی گشتی نەتوانین بڵێین ئارەزووەکەی بمینێتن بۆ یان توانای نەمینێتن بەس لە گشت لە گشت لە بنەڕەتەوە ئارەزووەکەی نامینێتن. ئارەزووی نامینێ، ڕەغبەی سێکسی نامینێتن و لەبیریشمان نەچێ دیسان مەسەلەی منداڵ بوون. زۆر جار پیاوانیش دەگاتە ڕادەکی ئەوەی چونکە کەمێک لایەنی سێکسیەکەی ماوە بەڵام دەگاتە ڕادەی ئەوەی کە کاریگەری لەسەر دروستبوونی سپێرمەکە ئەوجا کە دەچێتە لای دکتۆر بۆ مەسەلەی منداڵ بوون یعنی کەواتە هۆکارێکە لە بۆ منداڵ نەبوون لە هەردوو ڕەگەزی نێر و مێ. باشە یعنی لەوانەیە ئەوەش کە هۆکارێکی ئەکید دەروونیش دروست دەکات لە لای هەردوو ڕەگەزەکە کە. بە تەئکید بەڵێ لایەنە دەروونییەکەش لە هەردووکیان شلەژانی دەروونی ڕوودەداتن هەم لە ئافرەت و هەم لە پیاوانیش. بەهۆی ئەوەی کە دەبێتە هۆی سەرەکیترین کردار کە با بڵێین لە لاوازی سێکسیە لە هەردوو لایە. بەڵێ. دکتۆر بۆ نمونە ئەو نەخۆشیە با بڵێین ئەو کردارە و ئەو دیاردەیە باوە لە ناو نەخۆشەکانی مە زۆر جار نەخۆشی تا ڕادەکی باش ئیهمال دەکرێتن دەبێتە هۆی ینی تا ڕادەیەک بەردەوام لەگەڵ نەخۆشیە هیچ نیشانەکی با بڵێین مەترسیدارتر ئەگەری زیادبوونی نەخۆشیەکە بڵێین ئەگەری زەقبوونی نیشانەکان بەرەو پێشتر تا چێندەری دەباتن؟ بە تەئکید ئەوەیان زۆر گرنگە چونکە ئەمە لێرە لە چی گرنگیەکەمان بۆ بەدەرەکەوی نیشانەکان مهمە چونکە وەکو گوتمان کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیانی هەردوو ڕەگەزەکە هەیە لە هەمان کاتیش ماکەکانی وەکو گوتم لە هەمویان مهمتر ئێسکە نەرمەیە کە ئێسکە نەرمە دروست بوو لەوانەیە بە شتێکی کەم بشکێت ئێسکەکان. دووەمین چشت هۆکارەکەی زۆر جار هۆکاری ئەوەی کە ئێستا دێینە سەری بوونی گرێیەکە لە ڕژێنی دەرەقی ڕژێنی ژێر مێشکە ڕژێن بەڵێ کە ئەگەر بێت و مەسەلەن ئیهمال بکرێ و زیاد بی ئەوە کاریگەری لەسەر چاوەکان و لەسەر بەشێکی هۆرمۆنەکانی تر چونکە ڕژێنەکە بە تەواوی ماندیەکە ئەوجا تێکرای هۆرمۆنەکانی لەش کەمە بیتەوە. باشە. ئەوە مهمە. بێگومان ئەو کە باسی ژێرمێشکە ڕژێن دەکەین کاریگەری لەسەر زۆربەی زۆر بڵێین کردار و هۆرمۆنەکانی لە لەشی مرۆڤ هەیە ینی. تەئکید ئەوە master gland ی هەرەوە نییە. چونکە هەموو ڕژێنەکانی لەش لە بن دەستی ویە. دکتۆر باسی هۆکارەکەمت کرد هۆکارەکە با بڵێین جگە لە کە با بڵێین باسی گرێت کرد. بەڵێ. چیتر دەگرێتەوە هۆکارەکە؟ گەر بێت و باسی هۆکارەکانی زیادبوونی هۆرمۆنی شیر بکەین دیسانیش لە ئافرەتان و لە پیاوان جیاوازە. ئەگەر لە ئافرەتان باس بکەین بەشێکمان هەیە پێیانە گوترێ سروشتیە، بە سروشتیەن زیادە بێ هۆرمۆنی شیر لە ئافرەت، ئەوانە لە کاتی دووگیانی وەکو خۆ ئامادەکاریەک بۆ شیردان لە کاتی شیردان بە منداڵ ئەوە بە ڕێژەکەی بەرزەبیتەوە. لە کاتی وەستانی سوڕی مانگانە ئەوە ئەو کاتێش کەمێکی بەرەو بەڵام ئەوانە هەمووی ڕێژەکی دیاری کراوە ڕێژەکە بەرە بەرزە بیتەوە ئەوجا دێینە سەر هۆکارەکانی دی هۆکاری برین وەکو نەخۆشی پێشەوەی باسی نەخۆشیەکانیش بکەین دەرمان زۆر مهمە کۆمەڵە دەرمانێکمان هەیە کە پێویستە هەموو کەسێک هەموو پزیشکێکی بەڕێز کە ئەگەر بێت و هۆرمۆنی شیری دیت بەرز بیتەوە تەمەشای ئەو دەرمانە بکە، ئەو leaflet ەی دەرمانەی بکە کە نەخۆشەکە وەرەگری، چونکە گروپێکی زۆری دەرمان هەیە کە هۆرمۆنی شیر بەرز دەکاتەوە. بەڵام لە هەرە باوەکانیان برین ئەو دەرمانانەی کە بۆ دڵ تێکەڵاتن و سەرسوڕە و لەگەر ئەو دەرمانە دەروونیەکان، زۆربەی هەرە زۆری ئەو دەرمانانەی کە بۆ چارەسەری نەخۆشیە دەروونیەکان و نەخۆشی شیزۆفرینیا بە شێوەکی گشتی هەموو نەخۆشیە دەروونیەکان. کاریگەری لەسەر زیادبوونی هۆرمۆنەکە هەیە. بەڵێ هۆرمۆنی شیر ڕاژەشی زۆر بەرز دەکاتەوە و ئەو دەرمانانەی کە لە بۆ گەدە بەکاردێن ترشی گەدە هەندێک دەرمانی نەخۆشی دڵ و هەندێک لە دەرمانی ئافرەتان ئەوەی لە بۆ. برین وەکو دژە دووگیانی بەکاردێتن ئەوانە هۆکارن لە ئەوەی هۆرمۆنەکە زیاد بی. بۆیە پێویستە هەندێک جار دەرێ ئەگەر بێت و دەرمانەکەش لەسەری نەنووسرابوو باشترە دکتۆرەکە تەمەشای ئەو leaflet ەی لە ناوی بکاتن ئاخۆ هۆکارێکە یان نا پێش ئەوەی بچی زیاتر برین شیکار و هۆکاری تری لێکۆڵینەوە بکاتن باشە چونکە ئەوانە هۆکارن ئەو جا دێینە سەر مەسەلەی.